بە تایبەت نوێژ نەکردن، فرامۆشکردنی نوێژ، ئەمەشیان زۆرێک لە گەنجان بەداخەوە نوێژەکانیان ناکەن یاخود ئەیکەن لە کاتی خۆی نایکەن. نازانێت خوای پەروەردگار ئەفەرمێ فویل للمصلین دۆزەخ بۆ کەسانی کەوا نوێژەکانیان تاخیرەکەن. ئەی فەکەیفە ئەگەر نەیکەیت؟ قالوا ما سلككم في سقر قالوا لم نكن من المصلين. کاتێک دۆزەخەکان دەچنە ناو ئاگری دۆزەخ، خوا پەنامان بدات، پرسیاریان لێ دەکرێت ئێوە چی شتێکتان ئامادە کردبوو، چی شتێکتان کردبوو کەوا ئامادە بن لە دۆزەخ؟ قالوا لم نكن من المصلين. نازانێت خوای پەروەردگارە فەرمێ حافظوا على الصلوات. دۆزەخ بۆ ئەو کەسانی کەوا نوێژ ناکات. و هەروەها خوای پەروەردگارە فەرمێ ئامان مسلمانان پارێزگاری بکەن لە نوێژەکانتان، چونکە یەکەم شت لە کردەوەکانت محاسبەت لەسەر ئەکرێت لە ڕۆژی قیامەت بریتیە لە نوێژکردن. پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام أول ما يحاسب عليه العبد يوم القيامة عن أعماله الصلاة. پرسیاری نوێژەکەت لێکرێت، ئایا نوێژەکەت کردووە یاخود نەتکردووە؟ کە نەتکردووە تووشی کوفر بوویتە. العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر. عهد و بەڵێن لە نێوان ئێمە و و بێباوەڕان ناسنامەی ئێمە نوێژە. هەر کەسێ نوێژ نەکات ئەوە بە دڵنیاییەوە کوفری کردووە. کەواتە ئەفەرمێ صلی الله عليه وسلم من تركها فقد برئت منه الذمة. ئەوە تۆ پەیوەندیت بەخواوە نەماوە. هەر کەسێ نوێژ نەکا پەیوەندی بەخواوە نامێنێت. من تركها فقد كفر. هەر کەسێ نوێژ نەکات ئەوە بێباوەڕە بێت. یان من تركها جحودا فقد كفر. هەر کەسێ ئینکاری لە نوێژ بکا ئەوە بێباوەڕە بێت. نازانێت هەر کەسێ نوێژی نەبێت ئەوە لە قیامەتدا هیچ چاکەیەکی لێ وەرناگیرێت. کەواتە بەداخەوە گەنجەکانی ئێمە ئەمڕۆ کەم هەیە دەست بە نوێژ بگرن و عیبادەتی خوای پەروەردگار بکەن، چونکە شەیطان دێ هەڵیانە خەڵەتێنێت، ئەڵێ تۆ گەنجیت، جارێ نوێژ بۆ تۆ نهاتووە، عیبادەت بۆ تۆ نهاتووە، هاتن بۆ مزگەوت لەسەر تۆ نییە، تۆ گەنجی، گەنج لەسەرێتی بڕۆ لە چایخانەکان بێت، بڕوا بۆ شوێنە گشتیەکان لەوێ پاڵداتەوە، خەریکی دڵداریکردن بێت، خەریکی فەیسبوک بێت، خەریکی غەیبەتکردن بێت، بەڵام نوێژ و عیبادەت و ڕەوش جوانی عیبادەتکردن بۆ خوا، بۆ خوا سوڵحان، ئەوە نابینیت لای گەنجان ئیلا گەنجانێکی کەم نەبێت.